زیرەڤانی و دووۆک لاخوری نایبی تازە پێگەشتووان. گۆڵەکی ئۆفسایدی دەژمار دەکرێت و دەبێتە هۆی دۆڕاندنی زیرەڤانی و ناڕازییەکی زۆری شیرە دەکرێتەوە. لە یەکێک لە یارەکانی خوری نایبی تازە پێگەشتووانی کوردستاندا زیرەڤانی دووۆک ڕووبەڕووی یەکتر بوونەوە. دواوەی کاتایمی یەکەم با گۆڵێک بۆ هەردوو لە کۆتاییات لە تایمی دووەمدا لە خولەکی هێشتاوەشدا یعنی دووۆک گۆڵێک تۆمار دەکات. زیرەڤانی گومانی لە گۆڵەکە هەبوو بۆیە داوای ڕوکردنەوەی لە ناوبژوان یارەکە کردو. پشت ڕاستکرایەوە کە گۆڵەکە ئۆفساید بووە. بەڵام بەهەڵەی داوەران یاریەکە گۆڵەکە با دروست بۆ دووهۆک هەژماکرا و زیرەڤانی شکستیە ناو یارەکەدا. لە کۆتاییدا سەرپەرشتی یارەکە بڕیاریدا نووسراوێک ئاراستەی یەکێتی تۆپی کوردستان بکات لەسەر هەڵی داوەرەکان. مەبخودی گۆڵۆن ئەوسۆید بەسمان بچلێکی نە بەسێ لا بەسەری خەدرە نوت بیتن لا بۆ دژی تاوان هەر خەرەتیە تەحکیمی بێ ئەم خسوارەت بین. مەمەڤەیە بەسپاسی هەمی لەعبات کەم و بەس ئەخ بوو تیحادێ نزانم لەعبتێنە کڕین و فرتن و حەکەمت ما تەبخوب چۆبێت خۆ دیکتن گۆڵ ئۆفساید بی لێ نەدا ئەزت بمە حەکەمێ دەخلی سەحای ئۆفساید بشن ئەوی لێدا نەلێدا ئۆفساید مای چلێکە مەکە دادوانی نیڤاساحێ بیتە نەکێ ئۆفساید ماو ڕاستی بەرهێرشێکی پیرۆزبووە لێنانە دووک کەنگ و سێخاڵ دەست خۆبێنان سەر هەندێک ژێرا ڕاستی جارا ئێکی نینە ئەم ڤتشت حیبەتیت بینین ڕاستی بەری سێ چوار یارێکی ژیمە دیت ئەم بینە تازە حیە بۆ حەکەمە دەتوانێت کوردستانی ڕاستی ڤێ یاریە ژیمە دیت دیسەمە دووبات کرد گەل سەرپەرشتی یاریێ ول گەل دادوانە ژیل کامێریا کورد بژن کامێری مە ساکرێ ئوف سایدا واضحە دیسە یاریە مەل گەلگارە ژیت بەحسوی جیکەین تاپەف سنگی لعبی کەت کرێت پەنەرتی ڕاستی ئەڤێت دوو جاران بوونە تەزحیە ئەمما وەکو فەریقا مە ئەم ڕاستە بەلكو تیمە شەش حەفت دەقانیان دەه دەقە بەلكی مە گۆڵافەوزی سەرینەوە بەس هەکورد بژن تەزحیە مە تەزحیە ئەمکینە تەزحیە بۆ دادوانە.